جا ئەم کاتانەش لە کاتی ئەم پەڕۆ بەیانێ زۆر مهمە، کەس ناتوانێت خۆی بشارێتەوە، هەمووی دەرەکەوێت. باوەشە ڕیشتان دی لە باوەشی ئەلمانێتە. جا هەموو ئەو مێزەر و عەمامە بەسەرانەی لە قەدیم و پیر و ڕیش سپی و هینی ئەشاعیرە و قەبر پەرستوان هەموویتان دی کۆبوونەوە لە هەولێر بۆ سەرکردایەتی حیزبەکەیان قسەی بۆ کرد. دیوتانە چۆن هەموویان هاتوونەتە ناو خەڵکەوە بانگەشە ئەکەن باش. یعنی سەیرەکەی حوذەیفەی کوڕی یەمان لە سەردەمی خۆیان پێشەوەی وەفات کای فەرموو چی؟ بە تابعیەکان یەفەرموو فەرموو منافقین لە سەردەمی ئێمە سەردەمی ڕسول الله صلی الله علیه و سلم فەرموو خۆیان شاردووە لە ناومەت نەیانەوێرا دەرکەون. بۆ ئەوەی کۆمەڵگا هەمووی ئاگاداری قورئان بوو، قورئانیش 300 دانە نیشانی منافقی تیا ئەی ناسینەوە ئەرجوڵێکیان کردیان ناسینەوە. فەرمووی سەردەمێک یەتیان دادێ، سەردەمێک دادێ کە ئیمام ئەحمەدی فەرموو سەردەمی ئێمەیە، سەردەمی مامون. ئەو کاتە ئیماندار خۆی شارێت لەبەر منافق خۆی دەرناخە، ئاگادار ئیماندار خۆی شارێتەوە لەبەر منافق نایەوێت خۆی دەر. ئەوەیە منافق عادەتەن کە کۆمەڵگا جێگیر بوو ناتوانێت هیچ شتێک بکە. کەڵین کۆمەڵگا جێگیر بوو، شارەزای قورئان و سوننەت بوو، حاکمی بە قورئان و سوننەت حکومی کرد، هیچ پێ ناکرێت. بەڵام کە کۆمەڵگا بێئاگا بوو لە قورئان و سوننەت، حاکمی بە غەیری قورئان و سوننەت کاری کرد، منافق ڕۆژی خۆیەتی. بۆیە سەیرەکەی لە سێ محافظە یا چوار محافظە تازە بوو بە چوار سێ و نیو، چەند دەزگای میدیایی هەبێ باش؟ 1800. 1800 دەزگای ئیعلامی هەبێ لە page و کەناڵ و ڕادیۆ و تەلەڤیزیۆن چی و چی و چی و چی، لە تیکتۆک، لە فەیسبوک، لە یوتیوب و لە ئینستاگرام. یعنی هەر ماڵە و دەزگایەکی ڕاگەیاندنی بەرگە زۆر زۆر ئامە. باشە یخۆ ئەو ڕاگەیاندانەش هیچی قورئان و حەدیث بە خەڵک ناڵێ، وایە؟ چی پێڵێت؟ هەر دیموکراسی و ئازادی و ئەوانی پێڵێ، وایە؟ وایە نا؟ وایە. ئەیتر ئەم کۆمەڵگا لە شاد جێگیر مسلمان چۆن جێ بێتەوە لە ناو، چۆن غەریب نابێت؟ ئەو حاڵەکەیە کە ئەمڕۆ خۆتانی بین، کیان بێ جوانێکن، کیان بێ ناشرینی. جا ئەم کاتانەش لە کاتی ئەم پەڕۆ بەیانێ زۆر مهمە، کەس ناتوانێت خۆی بشارێتەوە، هەمووی دەرەکەوێت. باوەشە ڕیشتان دی لە باوەشی ئەلمانێتە. جا هەموو ئەو مێزەر و عەمامە بەسەرانەی لە قەدیم و پیر و ڕیش سپی و هینی ئەشاعیرە و قەبر پەرستوان هەموویتان دی کۆبوونەوە لە هەولێر بۆ سەرکردایەتی حیزبەکەیان قسەی بۆ کرد. دیوتانە چۆن هەموویان هاتوونەتە ناو خەڵکەوە بانگەشە ئەکەن باش. هەموو ئەوانەی کە ئێمە مانوت کاکە ئێوە دین لەمانە وەرمەگرن، خەڵک جنێی بە ئێمە وەهابێ وەهابی وەهابی دەرکەو هەموویان چی خۆی در ڤیدیۆکانیان هەمووی هەیە، بڕۆن تەماشا بکەن بین.